ئەو کۆیلی ئەو ساخۆ ناچاری بووشتی نەبوو بەڵین کابرا خۆی بڕوە ببێ بە کوۆیە. ئەیان کرد بە کوۆیە جاریوا هەبوو لەبری قەرزە. کابراانەکرد بە کوۆیلا قەرزار بووێ، توانی بیبداتەوە ساحب قەرەکەی گر توی کرد بە کوۆی ل کوێ. جاریوا هەبوو یەکێکی کوتە بوو. کابرای گرە کرد بە کوۆییل خۆی. جاریوا هەبوو لە شەڕاگیرابوو. کابرای کردو بە کوۆی لەی خۆی. جاری وا بۆیان فرڕان. گرگر بە کو شێوازی بەکۆی لەکردن زۆر بوو بەس کە یسلام هات کوۆی هی ئیسلام نییە بۆ معلوماتن کە ئسلام هاات هەموو شێوازەکانی بەکۆی لەکردنی ئلغا کردەوە نەیهێشت. هیچانی نهێشت. ئەوەشی نهێش کە لە شڕبیگرریبیکەی بەکۆیە. ئەوەشی دا دەست ئەمیری جێیشەکەوتی. ئەاتێبیکەی بەۆی لە بیکە بە کوی. نکی بە کوۆل لە یک ب کوۆی. و باشتررا نیکی بەکۆیە. باششان کەواتە دەرگای بە کۆی لەکردنی دا خزییا کردیەوە یسلام؟ دای خست ئەی چی کرد دەرگای ئازادکردنی کۆی لێ کردەوە وی کۆی لە نەوێنێ تاوانەکەی کەفاارتەکەت کۆی ئازادکردە قاتڵەکەی با بڵین ئەو شتا سوێن دەخۆی س باسمان کرد کەفارەکەدازادکردنی کوۆیلەیە زییهارەکەی کەفارتەکە دەزادکردنی کۆیلەیە. دەرگای ئازادکردنی کۆلەی واڵا کرد لەبەر ئەلله جە لە جاللهوه ئازاادیەکەی ئەجر ئەوەندە ئەوەندە هەیە. ئیسلام هاو دەرگای ئازادکردنی کۆیلەی کردەوە بۆی کۆی لە نەمایە. بۆی هەر کەسێک بڵێ کۆیلایتی یسلام دای هێناەوە درۆ ئەکسەریشیدایەتی لەبەر. باشە ئەصلڵن ئیسلام دەرگای بە کۆی لەکردنی داخست، دەرگای ئازادکردنی کۆیلەی کردەوە بەفراوانی بۆیە لە هیچ سەردەمێکە بەقەر سەردەمیئسلام کۆی لە ئازاد نەکراوە و بۆ معلوماتتیشتان پێش ئەوروپا لە ناو وڵاتی مسلڵمانانە کۆی لە نەما. بم تەدریجەش نەمە ئە بەم رییزبندیە و بم با بڵین تا سەرسوولە وردە وردە نەما. لە ئەوروپا کاتێک کە بڕیایاندا کۆی لە نەمێنێ کۆیلەکانیان هەموی ئازاد کرد، خۆتان بڕۆن قصة الحضارة بخوان نوا هي ويل ديورانت باشا بخوان نوا تشيلو كي شهر ستانية كان كتاب خوي كابري يهودية نسيتي مسلمانية خوي رخنة اجري لا ازاد كردني يعني كويلة لا اوروبا على بهوي لا بر ازاد كردني انا حوصد هزار كويلة مرت لا بيناني وبيا باشا لا يعني كردن. بلا ما فرمي لا مسلمان. لا فرمي او يهودية الله على لا مسلمان لبروي بني نظام ازاد يعني كردن هيج من امرت هموشي بوبا غورو على هش يعني بوبو بسر كردا سر كردي غورا غورا لنا اسلاما اذا كان مزان ممالكه كان كدا صلات يعني كردا دس ولوتي صليب كان يعني اش هم يعني كويلبون هم يعني مملوك بون بويا بيان, بيان وترا مماليك مملوك يعني كويل وبو معلومات ثانيه اسلام اه ابو لا قال كويله غربي جاوبك شيء هسه غرب دانيشه ای من به الإسلام به اسلام لا اسلام کویله اه آواهله. لکاتی که شده که عکس لای خوان همو. و هاتو غرب ایسا کویله خوي كردو به سر پیشیاری همو ولات مسلمان هنچه دانش لا اسلام کویله تو خو کویله خودت کردو به سر وکیارچی مسلمانه. دانش نیست الله لا مسلمان کویله